هەمیشە داوای ئێمە داوای پێکەوە هاریکاری کردن و پێکەوە ئیشکردنمان کردووە لە لایەنە سیاسیەکان، چونکە خەباتی خەڵکی کوردستان لە هەموو پارچەکان و پەیوەندی نێوانیان پەیوەندیەکی ئۆرگانیکە، پەیوەندیەکە کە بەیەکەوە زەرەر دەکەن، بەیەکەوەش قازانج دەکەن. بە تایبەتی ئەمڕۆ کە بارودۆخی هەرێمی کوردستان و بارودۆخی باکوور، بارودۆخی ڕۆژاوا، ڕۆژهەڵات بارودۆخێکی زۆر هەستیارە، لە هەموو کاتێک پێویستە زیاتر ئێمە لێک نزیک بینەوە، کێشەکانی نێوان خۆمان چارەسەر بکەین، چونکە زۆر لایەن هەن ئەوانەی دژ بە مەسەلەی کوردن دەیانەوێت شەری دژی ئیرهاب بکەنە شەڕی دژی کورد. شەڕی دژی ئیرهاب کورد خۆی بەشێکی گرنگە لە هێزی هاوپەیمانی نێونەتەوەیی بۆ دژی ئیرهاب نەک بەشێکە لە ئیرهاب و ئەوەی کە دژی کورد دەکرێ ئەوە ئیرهابە. من پێموایە کورد لەوەیان زۆر دەبی وریا بن و هەروەها وەڵامێکیش بۆ هاتنەکەی هاتنی وەفدی برادەرانی هەدەپ بە سەرۆکایەتی کاک سەلاحەدین دەمیرتاش و پرۆژەکەیان بۆ لێک نزیککردنەوەی لایەنە سیاسیەکان ئێمە زۆر بەرز دەینرخێنین و لە هەموو لایەنێکیش پێم وایە ڕەت کاردانەوەی هەبووە و ئومێدەوارین بگەین نەتیجەیەکی زۆر باش. لەگەڵ هەڤاڵانیش کە ئەمڕۆ هاتن ئێمە لەسەر مەسەلەی چارەسەرکردنی کێشەکان، لەسەر مەسەلەی ئامادەکردنی پرۆژەیەکی هاوبەش بۆ هاریکاری کوردستانی، بۆ هەروەها شەڕی دژی داعش و پارێزگاریکردن، هەروەها دیراسەکردنی بەرنامەکانی دوژمنانی گەلی کوردستان، بە تایبەتی ئەوەی کە لە کەرکوک قەوما، ئەوەی کە لە شەنگال دەقەومێ، ئەوەی لە دەوروبەری موسڵ دەقەومێ، ئەوانە پێویستە زۆر بە دیققەت، بە وریایی سەیر بکەین و هەڵوێستی باشی لێ وەربگرین. سەبارەت بە زیندانی کردنی هاوسەرۆکانی شارەوانی لە باکوور، ئێمە ئەو کارە بە کارێکی خراپ دەزانین و بە کارێکی دەزانین کە پێویستە کۆتایی پێ بهێندرێ. ئەمانە خەڵکی هەڵبژێردراون، ئەمە شەڕێکە یا هەنگاوێکی خراپە دژی شەرعیەت و لەدەستدانی شەرعیەتە، بۆیە هیچ مەقایس نامینێ و پێویستە لەوەش زیاتر هەوڵی ئەوە بدەین کە ئیرادەی نەتەوەکان، ئیرادەی پێکهاتەکانی ئەم مەنتیقەیە ڕێز لێ بگرین. ئەمە پێمان وایە پەیامی ئێمە بۆ قەندیل هاریکاری بکا بۆ ئەم پرۆژەی کە لەلایەن باکوورەوە هاتووە بۆ ڕێکخستنەوەی ناوماڵی کوردستانیان لە هەموو پارچەکان، چونکە دوژمنانی ئێمە هەوڵ دەدەن خۆیان یەک خەن لە دژی گەلی کوردستان، ئێمە خۆمان یەک خەین بۆ بەرگری کردن لە خەڵکی کوردستان. بۆ باکوور ئێمە پێمان وایە گەڕانەوە بۆ سەر مێزی مفاوەزات، کۆتایی هێنان بە حالەتی تەوارێ و گفتوگۆی ڕاستەوخۆ، ژمارەیەکی زۆر لە گیانی هاوڵاتیانی سڤیل دەپارێزی، هەروەها ئیرادەی نەتەوەی ئێمە ڕێز لێ دەگیرێ.